کۆتا تەوەر کە ئەمڕۆ گفتوگۆی دەربار دەکەین، باس لە بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکانەکەین لەسەر ئاستی جیهان و لە هەرێمی کوردستان. یەکێکە لەو بابەتە گرنگانی کە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە. هەمووان باس لەوە دەکەن کە تۆڕە کۆمەڵایەتیەکان توانیویانە دەست بەسەر تەواوی کۆمەڵگەدا بگرن، وایان کردو تەنانەت ئێمە خۆمان لە ڕێگەی مۆبایلەکانمان و هەریەکە بۆ خۆمان فەزایەکی تایبەتمان بۆ خۆمان دروست کردو. ئایا ئەم فەزایە چ کاریگەریەک لەسەر ژیانی ئێمە دروست دەکات؟ ئایا بە باشە یاخود بە خراپ؟ هەردوو لایەنەکەی باس دەکرێت. زۆر باس لە گرنگی و تایبەتمەندیەکانی دەکرێت، باس لەوە دەکرێت کە ئەم مۆبایلە، ئەم تۆڕە کۆمەڵایەتیەکە ئێمە ئێستا بەکاری دەهێنین وای کردو کە جیهانمان بۆ جیهانی بۆ بچوک کردوینەتەوە و سوودی هەیە. ئێمە دەتوانین ئاسانتر دەستمان بە هەواڵەکان و بە تەواوی جیهان بگات لە ڕێگەی مۆبایلەکانمانەوە، لە ڕێگەی بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە. بەڵام لایەنێکی دیکەشی باسەوە دەکات کە بە تەواوەتی کۆنترۆڵی مرۆڤایەتی کردووە، کە ڕەنگە ئێمە بەبێ بەکارهێنانی ئەمە نەتوانین کۆمەڵێک بابەتەیەکە هاوشێوەی ساڵانی ڕابردوو جێبەجێ دەکرا ئێمە جێبەجێ بکەین. ئەم بابەتە لەگەڵ عەلی فەرەج کاشان، مامۆستای زانکۆ، خاوەنی بڕوانامەی ماستەر لە تۆڕە کۆمەڵایەتیەکاندا تاوتوێ دەکەین کە جەنابیان ڕاستەوخۆ لێرەن. کاک عەلی زۆر بەخێر بێیت. زۆر سپاس. سپاس بۆ مامۆستا عەلی بەخێر بێیت. زۆر سپاس. ئەوە هێڤی هاوکارم لە پێشەکە باسی کرد کە مرۆڤی کۆنترۆڵ کردووە، بەڵام با ئێمە بزانین تۆڕە کۆمەڵایەتییەکان کۆنترۆڵ ئەکرێن؟ تۆڕە کۆمەڵایەتییەکان لە ئاستێکی بەرزتر لەوەی کە ئێمە وەکو بەکارهێنەر ئەیبینین کۆنترۆڵ کراوە بە مەبەستێکی تایبەتی خۆی، بەس دواتر ئەوانن بەپێی ئەو پلان و ئەجندایەی کە بۆیان دانراوە و لەسەر ئەو بنەمایە دروست کراون ئێمەیان کۆنترۆڵ کردووە. یەعنی ئێمە لێرەیا یەک شتێ حەزەکەم هەر لە سەرەتاوە بیڵێم کە ئێمە بە خۆمان ئەڵێین بەکارهێنەرانی سۆشیال میدیا. ئەگەر ورد بینەوە هەندێک شت هەیە ینی بیزانی وەکو هەر بەکارهێنەرێک بخوێنیتەوە بە دواداچوونی بۆ بکەیت بۆ دەرەکەوێت کە تۆ بەکارهێنراوی نەک بەکارهێنەری سۆشیال میدیا. چۆن تۆ بەکارهێنراوی؟ بۆ نمونە ئێستا ئەم سۆشیال میدیایانە لە ڕێی سمارتفۆنەکەەوە، لە ڕێی لاپتۆپێکەوە، لە ڕێی هەر تابلێتێکەوە، لە ڕێی هەر پلاتفۆرمێکی سۆشیال میدیا کە تۆ بەکاریێنی، ئەمانی کە لێرە باونیان لە وڵاتانی تر، تۆ ئەناسێت. ئامێری زیرەکی گەورەی لە پشتەوەیە، مەسەن یعنی چەند کەس وەک بڵێ ئەها سەرچاوەیەکی زانیاری گەورە بە هەستیاریەوە مامەڵە لەگەڵ هەستەکانی تۆکە، لەگەڵ بەکارێنەرەکانی تۆکە. ئەمەیە تۆ تەواو کۆنتترۆڵەکات و ئەم تەواو کۆنتترۆڵکردنەی تۆش تۆ ئەباتە شوێنێکەوە کە تۆ بەکارهێنراوی بۆ کۆمپانیاکان، کە تۆ بەکارهێنراوی بۆ ئەو بەرهەمانەی کە هەیە، بەکارهێنراوی بۆ ئەو بیرۆکانەی کە هەیە. تەنها ئێمە کە باسی مارکێتین بکەین، مارکێتین ئەو با باس نەکەین کۆمپانیایەک بێ بەرهەمەکەی بە تۆ بفرۆشێتەوە، نەخێر. جگە لەمەش بیرۆ یعنی چەندین ئایدیا هەیە، چەندین مەسەلەن بیر و باوەڕ هەیە لە ڕێ بڵاوەکرێتەوە بۆ گۆڕینی شێوازی بیرکردنەوەی تۆ، گۆڕینی شێوازی ژیانی تۆ، گۆڕینی یعنی بواری سایکۆلۆژیەتی تۆ کەوا کا یانی ڕەفتارە بگۆڕێ، ڕەفتارەکانیش لە کۆتاییە بە پێی ئەو شێوەیە کە ئەوان کۆنتڕۆڵیان کردووە. بۆیە ئەتوانم بڵێم سۆشیال میدیا خۆی کۆنتڕۆڵ کراوە، بەس لەلایەن تۆوە نا. سۆشیال میدیا تۆی کۆنتڕۆڵ کردووە، بەڵام لە سەرەوە لایەنێکی تر، جیهەتێکی تر، کەسانێکی تر هەن کە خاوەندارێتی ئەمە ئەکەن، سۆشیال میدیایان کۆنتڕۆڵ کردووە بۆ کۆنتڕۆڵکردنی تۆ. کەواتە ئەتوانین بڵێین تۆڕە کۆمەڵایەتییەکان پێمان ئەڵێن چۆن بیر بکەرەوە؟ بەڵێ. چی بخۆ؟ چی لەبەرکە؟ چی لەبەرکە؟ بڕۆرە کوێ؟ چۆن نەخەوی؟ کەی هەستە لە خەو؟ نەخەوی کێ ڕیازە بکەی؟ کێت خۆش بێ کێت خۆش نەوێ؟ یان چی هەڵبژێری؟ من یەک نمونە باس بکەم کە ئێستا هەموومان کە سۆشیال میدیا بەکارێنین هەر یەکە و بەپێی بوارەکەی خۆی، بەپێی ئەوەی کە خۆی بەدوایە چۆ لە سۆشیال میدیاکە ئەیبینێ. تۆ لە کاتی بۆ نمونە خانوو دروستکردنی، لە کاتی ماڵدانانی، لە پڕێک ئاڵەی هەموو سۆشیال میدیاکەم بووە بە دیعای کەوانتەر و دیعای فەرش و دیعای مێز. مەسەلەن باسی جل کڕین ئەکەی کاک هاوکار، لە پڕێکا پەیجەکانی جل کڕینت بۆیەتە پێشەوە. حەزت بە سەیارەیە، سەیارەیەت. مەسەلەن هەنێ جیاوازی ڕێ ئێستا بۆ نمونە من لە ماڵەوە خۆم و خێزانم هەردووکمان سۆشیال میدیا لە عەینی لۆکەیشن بەکارێنین، عەینی شت، عەینی پەیج لایک ئەکەین بۆ نمونە. ئەو حەز و خولیای ئەگەر بۆ گیانەوەری ماڵی بێ، ئەگەر مەسەلەن بۆ شتی ئافرەتان بێ، ئەوانە ئەبینێ، بەڵام من بە جیاواز لەوە ئەو شتانەی تر ئەبینم کە خۆم ئەمەوێ. ئەمە چۆن کراوە؟ وەکو وتم لە ڕێی ئەو کۆمپیوتەرە زۆر زیرەکە گەورانەی کە لە پشتی سۆشیال میدیاوەن. تۆ چەند چرکە لەسەر ئەم شتە ئەمێنیتەوە؟ بۆ نموونە بەکارهێنەران لە عێراق لە چوار چرکە بۆ 17 چرکە لەسەر پۆستێک ئەمێننەوە. یانی تۆ سبەینێ ئەگەر پۆستێکت کرد لە پەیجەکەی خۆت، هەوڵ بە بە 17 چرکە بخوێنرێتەوە. چونکە لە دوای ئەوە بەکارهێنەر لە عێراق و لە ڕۆژهەڵاتی ناوەڕاست زیاتر نامێنێتەوە لەسەر پۆستێک. ئەمە چی ئەکا بۆ من؟ من وەکو بەکارهێنەرێک، تۆ پۆستێک ئەکەی لەسەر هەواڵێک کە باسی کودەتاکەی سودان ئەکا. ئەم خاتوونەش پۆستێک ئەکا کە باسی ئەو مارە ئەکا کە لە دهۆک ئێستە بینیمان. من لەسەر ئەوەی ئەم چوار چرکە وەستم، بەس لەسەر ئەوەی تۆ نۆ چرکە وەستم. feed ی دوای ئەوە کە refresh ەکەم سێ بابەتی تری کودەتاکەم بۆ هێنێ، بەڵام ئەگەری هەیە بابەتی مارەکەمی تر بۆ نێنێ. مارێکی کۆبرا. یان لەوانەیە یەک دانەوە بۆ بێنێ. یەک دانەوە بۆ بێنێ. 70 مار بێنێ یەک مار بێنێ. ئەمە پەیوەندی بە search ەوە هەیە یاخود تەواو تۆ خوێنێتەوە؟ تەواو تۆ ئەخوێنێتەوە بە چی؟ تا چەنێک لەسەر ئەم شتە ئەوەستیت، لەسەر ئەم ڤیدیۆیە ئەوەستیت، reaction ت بۆ چییە، search ت بۆ چی کردووە، تەنانەت شتێک هەیە یانی ئەمە یانی گفتوگۆی زۆری لەبارەوە هەیە لە لەناو کۆمپانیا تەکنەلۆژیەکانە کە باسی privacy و پاراستنی کەسێتی کەسەکانەکە. ئێستا من و تۆ ئەگەر لێرە بە تایبەت بە زمانی ئینگلیزی ئەگەر سیری مۆبایلەکانمان ئیش بکات یا mic ەکان ئیش بکات بۆ هەنێک application با باسی سەیارە بکەین باسی مارکەی دوو سەیارە بڵێ بە ئینگلیزی چارەکێکی تر ڕیکلامەکەیت بۆ یەت باسی جل کڕین بکە بۆت یەت یان لەوە سەیرتر ئێستا تۆ بڕۆ لە سەردانی کۆمپانیایەک بکە کە کۆمپانیا page ی هەبێ لەسەر location ەکەی خۆی دانابێ بۆ نمونە کۆمپانیایەکی بەرهەمهێنانی پەردەیە هی ئەم دیزاینی پەردە و شتانەیە بچۆ سەردانی بکە مۆبایلەکە و دەرمەهێنە هەر با لە گیرفانت بێ ئینجا بچۆ ماڵەوە ڕیکلامی پەردە بۆ یەت. ئەمە شتێکی ترسناک نییە؟ ناخۆش نییە؟ بەڵام ئەمە ڕا. هەست ناکەی بە تەواوەتی تو فکری تۆی کۆنتڕۆڵ کردووە؟ بەڵام تۆ خۆت لە social media ی خۆت ئەمانەت نەدیوە؟ بەسەرت نەهاتووە؟ بابا یانی من خۆشم وایە ئەوە تا ئێکسە پێم وتم ئەمە شتێکی سەیرە منیش خۆم ئەزموونی ئەمەم کردووە کە ڕەنگە بۆ جاری وا هەیە ئێستا جلی زستانە چاومان لەسەرێتی ئەوە سەیری wall ەکە دەکەی. جلی ئەوە نابرێتەوە. ڕەنگە پەردە ترسناک نەبێ بەڵام چی ترسناکە لە قسەکانتا یەک شت زۆر سەرنجی ڕاکێشام بڵاوکردنەوەی ئایدیا بڵاوکردنەوەی بیرۆکەیەکی نامۆ بڵاوکردنەوەی سیاسەتێک کە لەگەڵ کۆمەڵگەی تۆ ناگونجێت. ئەمە تۆڕە کۆمەڵایەتەکان هەمیشە هەڵدەن ئێمە ئەمانەی کۆنتڕۆڵی بکەین ئایدیایەک نەچێتە ناو کۆمەڵگەوە لە ڕێی ئێمەوە کە زیانی بۆ مرۆڤایەتی هەبێ. ڕاستگۆن یان ڕاست ناکەن چۆن بەکارێنرێن گرنگترین شت بۆ تۆڕە کۆمەڵایەتیەکان بەکارێنانی تۆ ئاستی view ی تۆیە کە دوای بیفرۆشێتەوە کۆمپانیاکان بۆ ڕیکلام. ئێستا یانی بەداخەوە ئەو ئایدیایانە لە ڕێی چەند کەسێکەوە، لە ڕێی چەند بلۆگێکەوە، لە چەند کەسایەتیکی social media کە ئێستا لە هەرێمی کوردستانیش بێبەش نییە لەوە، کە ئەوە دیاردەیەکی جیهانییە تەنها لای ئێمە نییە، لە هەنێ وڵاتی تر زۆر بە مەترسیدارتر هەیە، بەس لای ئێمەش بە کۆمەڵگای ئێمە شتێکی نوێیە کە ئەگەر کۆنترۆڵ نەکرێت بەرەو خراپتر ئەڕوا. ئەم کەسانە لە پێناو view ی خۆیانە، لە پێناو گەورەترکردنی page ەکەی خۆیانە، بە شێوازێک کە لەواچێ لەگەڵ ڕەفتاری ئێمە نەگونجێ دوای challenge و شتی دەرەوە ئەکەون. هی ئەو وڵاتانی تر کە لەواچ لە کۆمەڵگایەکی ترا جیاواز بێ لەگەڵ دابونەریتی ئێمە نەگونجێ لەگەڵ ئەو شتانەی یانی بەهای کۆمەڵایەتی ئێمە زۆر جیاوازترە لەوەی ئەوان ئەمانە برەو پێ ئێن ئەمە لە پێناوی چی ئایکا ئەو لە پێناو زیاکردنی view ی خۆی ئایکا کە بۆ نمونە مناڵەکانی تۆ لەسەر تیکتۆک دانیشن سێری challenge ێک ئەکەن کە کوردێک کردوێتی بە زمانی کوردی کراوە وەکو باسم کرد لەسەر ئەم challenge ە ئەمێنێتەوە سەیری ئەم ڤیدیۆیە ئەکا ئەم شێوە challenge ئەمە هەمووی category یە جیا کراوەتەوە هەمووی بابەتی جیاوازن ئەمانی زیاتر بۆیەت ئەمیش تاکە سەرچاوی سیرکردنی نە لەگەڵ تۆ دانیشە سەیری تەلەفزیۆنەکە نا لەگەڵ ڕێزم یعنی باوک و دایکەکانمان دانیشن کتێبە خوێندنەوە چیرۆکە خوێنێتەوە بۆ مناڵەکەی و یا ئەیەوێ مناڵەکەی بچێتە دەرەوە یا ئەیەوێ ئەڵێ زۆر ئاقڵە لەسەر ئایپادەکە دانیشێ قسە ناکا بەخوا ئەچم بۆ ماڵان یەمەوە بەجێڵم لەسەر لاپتۆپەکە هەڵنەساوە مناڵەکەم وەنە ئاقڵە ئەمە ئەو مناڵە کە یعنی ئاقڵ نییە لێرەیە چونکە کۆنترۆڵ کراوە ئەمە ئەچێتە ژێر کاریگەری ئەوە کە دوای ئەم ئایدیاکە دوای ئەم challenge انە کە لە دوای ئەم بیرۆکاناکە کە سبەی ڕۆژ لە ڕەفتارەکە بەرامبەر تۆ ڕەفتاری جیاواز بوو تۆ شتێکی چاوەڕوان نەکراوی کرد بەرامبەر تۆ یانی blame ی مناڵەکە مەکە سەرزەنشتی مناڵەکە مەکە خۆتی کە وات کردو مناڵەکەت ئەم ڕەفتارە وەربگرێ ئەم بیرۆکانە وەربگرێ و لێرە تۆ ناتوانانی blame ی سن کۆمپانیای تیکتۆک بکەی ئەو خۆی بەو شێوازە ئیشەکە کە لەسەر ئەو ئەجندایی هەیە کە فراوانکردنی ئەوەیە کە خۆیەتی لەسەر ئەو بابەتی تۆ ئەیکەی. باشەوە challenge ەکانە بیرۆکەی توندڕەوی بڵاوکردنەوەی لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە ئەمە چۆن ڕێگری لێکرێت دایک و باوکان چۆن ڕێگری لەم خاڵە بکەن؟ ئێمە من یەک نمونەت لەسەر ئەوە باس کەم ئێستا یەکێک لە دراما کۆریەکان کە لە نێتفلێکسا زۆر دەنگدانەوەی جیهانی بەدوای خۆیان ناوە ئەمەی Squid Game بەڵێ لە زۆر وڵاتی ئەوروپا داوا لە دایک و باوکان کراوە بۆ مناڵەکانیان لە مەکتەب. کە نەیەڵن سێری ئەم درامایە بکەن. کە ئەم درامایە جگە لەوەی کە درامایەک هەیە ئەڕوا، کێشەکە لە چییە؟ ئێستا دیاردەیەکی جیهانی دروست بە دروستکردنی میمی و دروستکردنی ڤیدیۆ و دروستکردنی ڤیدیۆی کورد لەسەر ئەم فلیم و ئەم دراما و ئەو یاری ئەلیکترۆنی و ئەو ئایدیا لەسەر ئەو هەموو شتانەی کە باسێکن لە social media هەن کاریگەری لەسەر مناڵ دروست کردووە مناڵانیش ئەو یاریانەیان کردووە لە مەکتەب. یعنی تۆ تاکە ڕێگەت ئەوەیە تۆ خۆت بتوانی ئەو ئایپادە کۆنتڕۆڵ بکەیت کە ئەی بە مناڵەکەت و ئەو کاتانە دیاری بکەیت کە ئەی بە مناڵەکەت و ئەو یعنی من ئێستا ئەگەر من وەکو ژیانی پیشەی خۆم ڕایشکاری مارکێتینم بۆ هەندێک کۆمپانیا کردووە هی social media پێیان ئەڵێم ڕیکلامەکەت ئەگەر شتی ژنانە جلی ژنانە ئەسرام بڵاوی کەرەوە ئێواران کوڕ زۆربەی لە دەرەوەی ئاگای لە social media نییە. کچان لە ماڵەوە دانیشتوون و ئەکەن ڕیکلامی میکیاجەکە بینن شتەکە فەن و تەکتیکی خۆش باز مەکە با کەس گوێی چییە یعنی تۆ لەمەیە ئەبێ ئاگەر لە مناڵەکەت بێ ینی لە چ کاتێکا لە چ شێوەکە بڵێ ئێڵی چ page ێک follow بکات ئێڵی چ شتێ بکە ینی چێکی بکە کە ئەویش نەزانێ هەست بکە تۆ سیقەی پێ ناکەی بەس تۆ ئەگەر چێکی ئەوش نەکەی چی لایک کردووە چی follow کردووە خۆت بە ناو یا بڕۆ بزانە چیت بۆیەت ئەمە چیت پیشانەیە کە مناڵەکە سێری چی کردووە زۆر ئەمە بە چی چارا بێ کاکە بکە تۆ خۆت بڕۆ سەر ئێستا بۆ نمونە page ی مناڵانی کورسات زیتەڵە ئەزانی شتی پەروەردەیی تیا سوودیە بۆ مناڵەکەت بە مناڵەکەت مەڵێ سێریکە خۆ دوو جار وەرە بیخە سەرم ڤیدیۆ مۆبایلەکە بەکار بێنە سێ چوار دەقەیەک لەسەری بێ دوای زیاتر یە دەیبینێ. باش لەو کاتە من باس لە ئەو لایەنە ئەکەین کە ئەڵێن خراپە کۆنترۆڵی مرۆڤەکە بەڵام ئەکرێمە سەر لە بەری social media و تۆڕە کۆمەڵایەتیەکان ڕەفز بکەین بڵین بە کەڵک نایە ناتوانین بەکاری بهێنین ڕەنگە هەر ئەوەی کە بۆ نمونە ماڵین بیر لە شتێکەکەینەوە social media کانمان و ئەکاونتانی بەکارێنین بابەتەکەمان ئەیاتێ. ئەزانی بەسی پێڵم تامە شتێکی ترسناک نییە. کۆنترۆڵی مێشکی تۆکە ناکرێتەوە من من okay ڕەنگە ئەم دەقەی بیر لۆ بکەم بەڵام هەتا دو سعات زیاتر من ئەو بابەتە زیاتر ڕەنگە ڕۆژێک زیاتریش من ئەوم بۆ بێنێت کە بۆ نەبیرم لێ کردوێتەوە ئەمە بۆ من بۆ ڕەنگە بۆ کەلوپەلێکی ماڵ بۆ شتێکی سادە ئەمە بێ ئەی بۆ شتێکی تر سەرەکێشێ بۆچی دەمێ باس لەوە بکەین بزانین هیچ سوودێکی هەیە؟ دەکرێ ئێمە لایەنێکی ئەرێنیش بۆ ئەمە دیاری بکەین؟ یانی ئەتوانم بڵێم ئەرێنیەکەی ئەگەر زیاتر نەبێت لە نەرێنیەکەی کەمتر نییە. یانی ئێمە با نمونەیەک بێنینەوە یەکێک لە مامۆستاکانی social media لە دەرەوە پرۆفیسۆرێکی لاسڵا پاکستانی بوو باس کرد وتی ئێمە هەموومان حەبی پاراسیتۆڵ وەکو چارەسەرە بینین بەس چوار دانە بخۆ زیانی هەیە. وتی social media ش بۆ پێویستیە کە تۆ بێ بەکاری بێنی بەس ساعتێک بەکاری بێنە کە چوار ساعت بەکارێ نابێ بە زیان ڕێک وەکو ئەوە بیبینە یعنی لە ڕێی social media وە کە هەر ئەو مناڵە ئەو گەنجە ئەو گەورەیە ئەو بە تەمەنە هەر تەمەنێک بێ هەر شتێک بێ کە ئەڵێم ئەتوانێت کۆنترۆڵ بکرێ خۆی ئەتوانێت لە ڕێی social media خۆی فێری زمان بکە خۆی فێری شتی نوێ بکە ئاگای لە هەواڵی چواردەوری بێ ئاگای یعنی بزنسی خۆی پێ بکە ئێستا گەورەترین بزنسەکان لە social media برێن بەڕێوە یعنی زۆر کەس هەیە تەنانەت لە وڵاتەکەی خۆشمانە لە شارەکەی خۆمانە لە سلێمانی ئەڵێ 500 دۆلارێن بە کرێ دوکان بەڵام 700 دۆلارێن بە سپۆنسەری page ەکەم بۆیە social media لایەنی ئەرێنیشی زۆر زۆرە ئەکەوێتەوە سەر شێوازی بەکارهێنانەکەی لەلایەن خۆتەوە کە چۆن بەکارهێنی ئەتوانی زۆر سوود بەخش بێ بۆ مناڵەکەت فێری زمانی بکە ئەتوانێ فێری کلتوری نوێی بکە ئەتوانێ باس فێری شتی نوێ بکە لە هەمان کاتا لە ڕێی هەڵە بەکارهێنانی یا بێ ئاگابوونی تۆ لەوی کە چۆن بەکارێنێ ئەتوانێ مناڵەکەت وا بکە لە یانی لەو ڕێیە دەرچێ کە تۆ ئەتەوێ. یاخوا بەخێر بێیت بابەتێکی زۆر گرنگە هەڵبەت ئێمە وەکو بەیانی کوردستان نیوز هەر لێرەدا ئیکتیفاکەین لەگەڵ جەنابت بەڵام ئێمە درێژە بەم بابەتانەین چونکە لەگەڵ خەمی کۆمەڵگەی خۆمانای زۆر سپاس بۆ سپاس بۆ کاتت زۆر سپاس بەڕێز عەلی فەرەج کاشان مامۆستای زانکۆ خاوەنی بڕوانامەی ماستەر لە تۆڕە کۆمەڵایەتیەکانە.